اگر بۆ ماوەیەکی زۆر بەرنامەکانی مایکرۆسۆفت ئۆفیس بەکارهێ نابێت، بێگومان بیرتەکەکاتی خۆی بەرنامەکانمان بە سیدی دەکڕی و کلیلی چالاکردنی لەگەڵ بوو و سیدیەکەمان لە شوێنێکی پارێزراودا هەڵدەگرت بۆ ئەوەی ئەگەر لە داهاتوودا پێویستمان بوو یاخود ئامێرەکەمان گۆڕی بتوانین دووبارە بەرنامەکە داهبەزێنینەوانێ و چالاکی بکەینەوە. بۆ ماوەیەکی زۆر شتەکان بەو شێوەیە ئیشیان دەکرد، بەڵام ئێمە ئێستا لە سەردەمێکی دیجیتاڵیە ئەژین و ئەم شتانە باگەن نەماوە. ئێستا شێوازی کڕین و چالاکردنی بەرهەمەکانی مایکرۆسۆفت جیاوازە. لە ئێستادا کاتێک دوای نوشانی بەرنامەکانی مایکرۆسۆفت ئۆفیس یاخود مایکرۆسۆفت 365 دەکڕیت، لە هەندێک لە کۆگاکاندا کلیلی چالاکردنەکەت لەسەر کارتێک وەردەکریت، یاخود لە هەندێک کۆگای تر لەسەر وەسڵی بازارکردنەکەت وەری دەکریت، و لە باشترین حاڵەتیشدا لە ڕێگەی ئیمێڵەوە کلیلی چالاکردنەکەت وەردەکریت. کاتێک کلیلی چالاکردنەکەت وەرگرت لە مایکرۆسۆفت 365.com/ تۆماری دەکەیت و بۆ بەرنامەی مایکرۆسۆفت گەکڕیوتە زیادە بێ بۆ سەر ئەکاونتی مایکرۆسۆفتەکەت. ئەگەر ئەکاونتی مایکرۆسۆفت نییە، ئەتوانی دانێکی نوێ دروست بکەیت و لەسەر ئەوە تۆماری بکەیت. کاتێک کلیلی چالاکردنەکەت تۆمار کرد، چیتر پێویستت پێی نابێت؟ لە جیاتی ئەوە ئەکاونتی مایکرۆسۆفتەکەت دەبێت بە کلیلی چالاکردن و دابەزاندنی ئەو بەرنامانەی گەکڕیوتە. بۆیە گرنگەکە هەمیشە ئیمێڵ و پاسوەردی ئەکاونتی مایکرۆسۆفتەکەتت لەبیر بێت. دواتر لە account.microsoft.com/services ئەکاونتی مایکرۆسۆفتەکەت دەکەیتەوانی و دەتوانی ئەو بەرنامانە دابەزێنیت گەکڕیوتە. هەروەها ئەکاونتی مایکرۆسۆفتەکەت بەکاردەهێنرێت بۆ چالاکردنی بەرنامەکانیش. لەسەر هەر ئامێرێک بوویت ئیمێڵەکەت داخل دەکەیت و بەرنامەکە خۆی چالاک دەبێت ئەگەر کڕی بێتت.